دیمەنی بەشێک لە ڕێگە و بانەکانی سنووری گەرمیانە، جا لە کۆنی و بەدەربوون لە پێوەری ساداردی ڕێگەی هاتوچۆ بارانبارریی ئەمساڵ بەگشتی و شەپۆلی بارانبارریی چەند ڕۆژی ڕابرد و ڕێگاکی زۆر خراپتر کردووە و لە ناچاری نەبێت بەکەڵکی هاتوچوکردن نەماون، هاوڵاتیانیش داوا دەکەن حکوومەت و ئیداری گەرمان خەمێک لە ڕێگە و بانەکان بخۆن. داوامانوکە حکومت ئەم ڕگەبانانەکە بۆ من کە چاک بکە بۆی کێشمان نمیمێنێ، ڕۆژانەکە عت ساێ بۆی کەم عسان ەکەم ووبێ عیتتا کۆم جادنەوابیە هیچ کەس ناتۆن کە ڕێگری لەسەر ئەو حادسانە بکرێت و پێمەش تاو بە ساتی سایررەمان نماود دەستیانەوە. وڵایی داواگر لە حکومتم ڕگامانە بچاککە ناکرێت بەخورانگەما یە کوون هەووجار لێ روتییان بۆ مارس سارە ن سەدری تیاما نە دەڵی تیاما یعنی ناکرێت ولای ڕێگا تاستێمانی کششی چاڵ و چڵی ڕژنێ عادیزانەنێ ڕۆژنویی جرەگ نستێ. تا واگن لە خمەت بەشکەم ڕێگوانە بۆ چاکە و بە قورآان وانناوێت بە وتەی بەڕێوبایەتی ڕێگەوبانی گەرمیان تەنیا بۆ تەواو چاکردنەوەی ڕێگای نێوان کەلار دەربەندی خان پێویستیان بە زیاتر لە 22 ملیار دیینار دەبێت یەکەم هۆکاریانکە تایبەتە زیاتر بە تێکچونی پرردەکانەوە و تەمەەن کام پرداناوە ڕێگاکش تەمەنی زیاتر لە هە ساڵە بێ لە سەردەمی پاشایەتی لا عراقدا دروست کراون و هۆکارێکی تران بەهۆی ئەو بوو مەلەررزەوەیە کا پێشووتر ئەبوو مەلرزە لە دەورەکەمان بەیشیێوە نەبوو ماوەیەک پێشویە واتەبوو ڕۆژانە و بوو مەلەرزانە دوبارە ئەبنەوە هۆکاریسییهەمیشیان بۆ ئەو باران و لافاوە زۆرە کە کوردستان و دەری گەرممیانی بە تایبەتی گرووەتەوە و ئێمە بۆ چاکردنی رییشەی کۆی ئەم ز روززیانەیلافاوەەکە لە دەڤری گەرمیان ڕووی داوە بۆ چاکردنی ڕشەی پێویستمان بە 24 ملیارد نارە تەنیا لە نێوان قەذاکانی کەلار و دەربەندی خان کە ڕێگای زەرێکی بەگەاندنی زنووری ئیداری گەرمیانە بە شاری سلێمانانی هاش دەپرت پێویستیان بەسەر ننوێ بنیاد نانەوەیە. بەشێک لەو پردانناه ساڵ بەر لە ئێستا دروست کراون و بە هۆی زۆری بارانبارینی ئەم ساڵ و لافا و ڕای ماڵیون کەم ڕۆژهەیە لە سەر ڕێگا ەرێکەکانی نێوان شارەکانیرم ڕووداوی پێکاان یا خۆتوەەرگەران ها شێوەی ئەم ڕووداوا لە سەر ڕێگای سرەکی نێوان شارەکانی گەرمیان ڕوونەدات، کە زۆر جارە و ڕووداوانەیش جیان لە زەررە لە ماادەکان خربانیشی لێ دەکەوێتەوە. هەر بۆیە هاوڵاتیانی ناوچەکە ناوی ئەم ڕێگای نێوان شارەکانیگەرممییانە نا ڕێگاکانی مەرگ، هەرێم جاف کوردستان ٢ 24 گرمیان.